هاوتان لێبێ زیاتر لە دوو مانگە ئافرەتێکی بە ساڵە چووکە بێ سەرپەرشتە دوای ئەوەی کە هاوسەرەکەی کۆچی دوایی دەکات بێ کە سوکار و بێ سەرپەرش دەمێنێتەوە. دواتر ئۆتۆمبیل لە خۆی دەدات قاچی دەشکێت. تا ئێستا زیاتر لە دوو مانگە لە ژێر چاودێری پزیشک و کارمەندانی نەخۆشخانەی ئازادی کەرکووکە. خەمی گەوری ئەم ئافرەتە دوای دەرچوونێتی کە ینی شوێنێکی نییە بەوەی لێی بژێت و کەسی نییە کە سەرپەرشتی بکات گرنگی پێبدا. بۆ ئێمە لە ڕێگەی وەرژاندنیان بابەتە ئامازمانە دواتر لە ڕێگەی دەستگا و ڕێکخراوە خێرخوازیەکانەوە شتێکی بۆ بکرێت، هاوکاری بکرێت، کۆمێکی بۆ بکرێت. بەڕێز کە غازی عاسی سەرپەرشتیاری ئیشگر لە نەخۆشخانەی ئازادی، ئافرەتە لە کێوە لێرە؟ چی ڕۆژی ژیانی ئافرەتە چییە؟ وەڵاهی ئێمە پێش دوو مانگ تەقریبەن هێنان خۆم خەفەری شەوان بووم، بڵین ئێشگر بووم، ڕانیشكا بوو، خێرخواز هێنابووی. ئەمە بەتەنیا ئەژێ لە قەڵا، ئەمە وەک باسەکرێ لە هەشتاکان مێردی لە پێشی ئەکۆژن بابلین، یعنی کۆتایی بژاوی کە من بیستوومە. لە دوای ئەوە مافرەتە تێک چوو، باری دەرونی تێک چوو تر هەر لە خەڵاماوت و تا ئەم دەقەیە ژوورێکی هەبوو لێوێ ژوورەکەشی ڕووخاوە، ئێستا قاچی شکاوە. ئێستا ئەگە بێت و بەم شێوازەگە بینێتەوە بۆ ئەوێ بژێ بەتەنیا هەر لە ناوەچێ ناگاتە مانگێک کۆتایی بەژیان یەمیشادێ. وەڵاهی ئەمە پێویستی بۆ یەکە خزمەت گوزاری بۆ بکرێت، یعنی کەسێک ئاگای لێ بێت، یان بابلێن شوێنی بەسرە بەساڵە چوان بێت، یان کەسێک بیگرێتە خۆیەوە خزمەتی بکات، خواردنی بۆ دابین بکات. ئیتر وەکو بارەی چارەسەر وشتانە ئێمە لە نەخۆشخانە تەقسیریمان نەکردووە. دوو مانگە لێرەی ئاگامان لێ و خۆشم زۆر لە نزیک و ئاگام لێیەتی. تەنانەت ئافرەت مهێناوە کادرمانەیە بابلێن جیانی پاکەکاتەوە. پێویستی بە هەرچی بێ بۆیمان کردو ئینشاءاللە لێراکە. چاوەکەم بەڕێزی، سەرچاوم بەڕێزی. کاک دیلان، تۆش وەکو ینی چالاکوانێک کە بابەتەکە دوروژان و بە ئێمە دوت، ئێوە توانن چی بۆ بکەن وەکو چالاکوانێک لە داهاتوە ئەم ئافرەتە پێویستی بە چییە؟ بەڵێ، وەکو ئاشکرایە کە ئەم ئافرەتە جەنابی کاک دکتۆرش باسی کرد کە کەسێکی بێسەرپەرشتە و بێکەسە و لەگەڵەوەشە تووشی ئەو ڕووداوە هەبوو بێ ماڵ و حاڵ و لەوەش خراپتر کە باری دەرونی باش نییە. دیارە ئێمە لە سۆنگەی بەرپرسیارەتیمان کاتێک کە هەستمان بە بابەتە کردو ئەم بابەتەمان زانی زوو بە زوو خۆمانگەیان دەئێرەوە هەوڵماندا کەوا تەنسیقێک دروست کەین لەبەر ئەوەی سوپاسی یعنی ئیداری مستەشفاکەین کە تاوەکو ئێستا لە خۆیان گرتووە. بەڵام ڕەنگە حکومەتش با بڵین بۆ ئەم بارودۆخە تایبەتانە نەتوانێت هەموو کاری بکات، بۆیە لەم کاتەیە وەزیفە و ئەرکی ڕێکخراوە خێرخوازیەکان دەست پێکە. بۆیە من حەزم کرد لە ڕێگەی کەناڵەکەی ئێوەوە ئەم بابەتە بین بە گوێ ئەلام و لە سۆشەل میدیا بڵاو بێتەوە، بگات بە زۆرترین خەڵک و ئەو ڕێکخراوە خێرخوازیانی کە زیاتر لەم بوارانە کارەکەن هەوڵ بن ئەم ئافرەتە لە خۆی بۆ خۆ بگرن و خزمەتی بکەن. وە سوپاسی ئامادەبوونی ئێوەشەکەم ئازیزی. سوپاس وین دوای ڕژاندنی بابەتەکە و بڵاوبوونەوەی شتێکی بۆ بکرێت بۆەوەی ئەنی ژیانی ڕزگار بکرێ و ئەو ژیانی کە ماوێت ینی گرنگی پێ بترێ و سەرپەرشتی بکرێت. بەڵێ.